درێژە پێدانی بڕیارەنا تەندروست و تاگلانەکانی پارتی یەکێتی لە ساڵی رابردوو ساڵێکی پڕ لە نەهامەتی بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان هێنای ئاراوە. بە جۆرێک ساڵی 2018 ڕۆشتە نێو درێژەی خەرمانی 27 ساڵەی ناخۆشی و چەرمەسەری هاوڵاتیان. بۆ ساڵی ئایندەش هیچ هەواڵێکی دڵخۆشکەر و ئاسۆیەکی مژدەدەر بە باشبوونی بارودۆخی هاوڵاتیان نییە و چاودێرێکی سیاسیش پێی وایە تا ئەو دەسەڵاتدارانەی ئێستا خۆیان بەڕیش سپی هەمووان بزان و بڕیاری تاگلایانەکانیان بەردەوامی پێبدەن. 2019ش هەروەکو ساڵانی تر دەبێت و شتێکی جیاوازی پێنابێت. بەداخۆ من ئەوەی ئەیبینم وا هیچ ئاماژەیەک نابینم کە لە ساڵی 2019 و یا لە ساڵانی داهاتووە کوردستان یا هەرێمەکەمان یا ناوچەکە لە خۆشگوزەرانی و لە جۆرێک لە باری دیموکراسی باشی بەژەوەندی گشتی خەڵک بێ. وی من پێم وایە ئێمە لە هەرێمێکە کە سەر بە ناوەندێکین سەر بە دەوڵەتێکی عراقین تا ئەم کاتی ئێمە نە سەر بەخۆین نەکیانێکمان هەیە، نە سەر بەخۆیەکی تایبەتی کوردیمان هەیە، نەمانتوانی وە حکوومەتێک دوای سێ مانگ پێک بهێنین کە هاتامە ئاماژەیەکە لەم دەڤەری ئێمە لەم هەرێمەی ئێمە خۆشگوزەرانی ژیانی گشتی بەرژەوەندی خەڵک بەرژەوەندی تاکەکانی ئەم گەلەی ئێمە لەبەرچاو ناگیرێن. بە بڕوای چاودێرانی سیاسی سیستەمی سیاسی سەرکەوتوو نابێت کاتێک سیاسیەکان تەنها لە پێناو بەرژەوەندی چەند گروپ و لایەنێک کار دەکەن و بیر لە بەرژەوەندی گشتی ناکەنەوە. لە کاتێکدا ڕۆڵی سەرەکی هێزە سیاسیەکان دەبێت لە پێناو چەسپاندنی ئاشتی و ئارامی خۆشگوزەرانی بێت، بەڵام تا ئێستا جگە لە دڵڕاوکێونە ئارامی هیچ بەرهەمێکی تریان نەبووە. ڕۆژنامەنووسێک دەڵێت هەمان دەموچاوەکانی 2018 بە هەمان بیرکردنەوە و تێڕوانین لە 2019 درێژە بە سیاسەتکردنیان دەدەن و ناتوانن هیچ جوڵەیەک بە دۆخی سیاسی باشووری کوردستان بدەن. من بۆ خۆم گەشتبین نیم، هیوادارم گەشتبینیەکەم لە جگەی خۆیان نەبێت، من هەڵەبم، بەڵام کە گەشتبین نیم بە دەلیلی ئەوە گەشتبین نیم کە بەتابەتی پارتی و یەکێتی کە دوو جەمسەری سەرەکی پێکهێنانی حکومەتن و ئیدارە و بەڕێوەبردنی ئەم وڵاتەن، هەتاکو ئێستا ئەم دوو هێزە هیچ پرۆژێکیان بۆ ڕای گشتی نەخستۆتە ڕوە. ئەوەی کە ئێستا هەیە بەس جێگۆڕکیە، فلان لا دەبچێ و فلان دەموچاوی تردا دەنرێت، کە هەمان لە هەمان ئەو قۆزاخەیە لەناو ئەو بازنگە داخراوەیە کە ئەم دوو ئیدارەیە ئەم ئەزموە یاخۆ ئەم حاڵەتە ئەم دووە خەیان دروست کردووە. هاوڵاتیانی هەرێمی کوردستان لە ساڵی رابردوو باجی هەڵاسیاسیەکانی سەرانی کوردیان لە 2017دا. هاوڵاتیان بە ناچاری بەرهەمی ریفراندۆمی ناوەخت و 16 ئۆکتۆبەر و دەیان هەڵی سەرانی یەکێتی و پارتیان لە 2018دا چنیەوە. ساڵی ئایندەش پێشبینی باشی بۆ ناکرێت. لە نێوانیشیاندا ڕێککەوتنی لایەنەکان بۆ پێکهێنانی کابینەی نۆیەم کە بە هەڵپەسێدراوی خرایە سەرشانی 2019دا. لەگەڵ ئەوەشدا چەندین کێشەی دەرەکی و هەرێمی هەن کە تا ئێستا بە دروستی نازاندرێت سورپرایزەکانی لە 2019دا کەی دەردەکەون. ڕامیار عوسمان، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.